بەخوا هەر. شتەکەش کاڵاکە لە ئێستا لە هەموو شوێنێک پێگەیوە کاڵاکە ئەگە بەرهەمەکانی زۆر بوو ساغ نابێتەوە ئێستا چەند هەیە لای خۆمان ئەوەنە لە دەریشەوە دێ بۆ منە لە ڕانەیە لە قەڵازێ لە مامانداوایە بۆمان دێ بۆ ئێرەکە ئێمە یا سیان ئەدەین بە 1000 یا دوو ئەدەین بە 1000 کیلۆی 500 نا ئەو پەڕی بۆ ئێمە 150 دینار 200 ناخێرەکە ئێستا لەم کاتای ئەڵەن نایە بەڵام ئەی ئێستا بڕۆ سێرەکەن لە لای خۆمانە لە ئێرانەوە بۆمان دێ بەڵێ لەو شوێنانەوە دێ لە تورکیاوە دێ لە ئێرانەوە دێ میوەکانی تریش. کێ لەگەڵ چینی کرێکارەیە ئەمڕۆ؟ تۆ حسابەکەی ئێستا ئێمە لەسەر جادەکەین کابرا مۆڵێکی خۆی هەیە حەزەکا لە شوێنەکەی خۆی بیکری کابرایەک دوکانێک بە کرێگرێ ئەڵێ ئەوە ئەوەم دەزەکەوێ کرێ دوکانەکەم دەزەکەوێت تۆ لەسەر جادەیەکی ئیسفادە بە سەرمایەدارەکان و بازرگانەکان ناگەێنی هیچ کاری بە تۆ نیە لەسەر جادە ئیشەکەی ئیش ناکەی دەست دەکەوێت دەست ناکەوێت بیر لە تۆ ناداتەوە. لەگەڵ چینی کرێکارا نییە. ئەم بەرهەمانەی خۆمان لە ناوخۆی خۆمانە کە سعرێکی باش کە ئی دەرەوە نەیە یا سعرێکی سابتی هەبێ خەڵکەکان بێ لامان بکڕێ ئێمە هەم دیسان دەست پێ یەکەینەوە بە ئیشە بەڵام تۆ ئەمساڵ زەرەد کەیت و هەم دیسان ساڵێکی تر نایکەیتەوە وازی لێ یەنی. هەر هەمووی ئێستا پێڵەمی چییە؟ هەرزانیەکەی چییە و گرانیەکەشی مەسەلە چییە؟ زەرەدی بۆ ئەو کەسە نییە کە ئەیفرۆشێ، زەرەدەکەی کە هەیەتی بۆ فەلاحەکەیەتی، بۆ ساحەب بەیتەکەیە کە ئەیکا، بۆ ئەو زەرەدەکەی هەیە. شتەکە زۆرە ئەمڕۆ ئەم ئەمساڵ یەعنی بە عام هەموو فەلاحەکان تر بۆ نموونە ئێستا ئەمساڵ خەیار زۆر هەرزانە، ئەو شتانەی کە زۆرن هەرزانن. ئەم شتانەی خۆماڵیەکان ناچێتە دەرەوەی وڵات، بۆ دەرەوەی وڵات ئەو ئیسفایە ئەگەر یەعنی گە بڕواتە دەرەوەی وڵات ئیسفایەکەی باشترە. ئێستا تەماتەی هەری خۆمانە بەس ئەڕوات بۆ دەرەوە ئەڕوات. تۆزێک گرانترە لە شتەکانی تریش هەر خۆماڵی و هەر زۆریش. کولەکە پلاسکۆیە کولەکە 10 15 کیلۆی تایە ئەڵێ بە 1000 دینار ترۆزی فەردەی بە 2000 تر دەوری سەعات 11 11 و نیوی شەو لەو بەرەوە لەو شتانە ێنن. بەڕای من لەوە چێ گەرمایە ئەڵێ کە بمێنێتەوە بۆ بەیانی خەسارە بێ گەرما ئەیفەوتێنێ تر خەڵک نایەوێ هەتاوەکو تازەیە بیفرۆشێ باشترە ئەوە شتێکی خراپە شوێنێکیش نییە تیا هەڵگیرێ بمێنێتەوە و خەسار نەبێ ئەوەنیش بە ناچاری یەت بە فەردەی فرۆشێ بە پارەیەکی کەم بەس بۆی لە کۆڵی بێتەوە و یعنی نەفەوتێ شتەکەی خەسار نەبێ.